بە مەبەستی نیشاندانی سەرخستن و دەربڕینی خۆشەویستی بۆ پەیامی خودا، هەردوو مەڵبەندی هەولێر و دەوروبەری هەولێری کۆمەڵی دادگەری بە ئامادەبوونی مامۆستا عەلی باپیر، سەرۆکی کۆمەڵی دادگەری و ژمارەیەکی بەرچاو لە مامۆستایانی ئاینی و هاوڵاتیان، کەرنەڤاڵێکی جەماوەری بەرفراوانی لەژێر ناونیشانی قورئان تاجی سەرمانە ئەنجامدا. میهرەبان، دیارە دوای ئەو بێڕێزیانەی لەلایەن هاوڵاتێکی بە ڕەگەز عێراقی لە سوید بەرامبەر کەلامی خوا کرا، ئێمە بە پێویستمان زانی وەکو هەردوو مەڵبەندی هەولێر و دەوروبەری کۆمەڵی دادگەری لە پارێزگای هەولێر لە شاری هەولێر هەستین بە مناسبەیەکی جەماوەری بۆ نواندنی هەڵوێست دژی ئەو بێڕێزیانە، دیارە موناسەبەکەشمان موناسەبەیەکی جەماوەرییە و دانیشتوانی هەرێمی کوردستان گوزارشت لە ناڕەزایی و توڕەیی خۆمان بکەین بەرامبەر ئەو بێڕێزیانەی بەرامبەر کەلامی خوای دەکرێ. ئامادەبوانیش باس لەوە دەکەن، بە هەر شێوەیەک بێ لەسەر تاکی موسوڵمان پێویستە دژی هەر بێڕێزییەک بوەستێتەوە کە بە ناوی ئازادییەوە هەوڵی بریندارکردنی هەستی موسوڵمانانی جیهانی پێدەدرێت. بەشدارین وەکو کەسێکی مسلمان الحمدللە لەو کەرنەڤاڵەی کە کۆمەڵی دادگەری ساز کردیا خۆم وەک خۆم زۆر زۆر پاڵپشتی ئەو کەرنەڤاڵان دەکەم چونکە بەڕاستی بچووکترین هەڵوێستی ئینسانی مسلمانە کە دەری دەخاتن لەو ئامادە بی لەو کەرنەڤاڵانە. ڕێک خستیە بەڕاستی ئەوڕۆ زۆر خۆشحاڵم وەکو مامۆستایەکی ئاینی کە بەشداری دەکەم لەو کەرنەڤاڵە بۆ ناڕەزایی دەربڕینێک لە بەرامبەر ئەو کەسەی کەوا وەکو سوکایەتیەک کە بە قورئانی پیرۆزی کرد خۆی لە خۆیدا کارێکی ناشرینە کارێکی خراپە نە خزمەت بە ئاین دەکا نە خزمەت بە مرۆڤایەتیەکە بە هیچ ناکاتن بەڕاستی ئەوانەی لە پشت ئەو کارەنە دەبێ بە خۆیاندا بچنەوە و ئەو کەسێک کە ئەو شتەشی کردیە چونکە قورئان گەورەیە قورئان کەلامی خوایە قورئان ئەگەر ئەوان بچن بیسووتێنن یا سوکایەتی پێ بکەن ئەوە دەبێ بزانن کەوا ڕۆژانە بە سەدان بە هەزاران کەس لە خزمەت ئەو قورئاندا کەلەبە دەکا ئەو قورئانە لە سینگی هەزاران کەسدایە. ئەمن هیوادارم مسوڵمانان بە گشتی یەک ڕەنگ بن یەک دەست بن هەڵوێستیان هەبی بە یەعنی بە جواب بێن ئەدی ئەو قورئان ئەگەر ئەو قورئانە نەبی ئەمە چینە ئەمە هیچ نینە بەخوای. لە کەرنەڤاڵەکەدا مامۆستا عەلی باپیر، سەرۆکی کۆمەڵی دادگەری، وتارێکی پێشکەش بە ئامادەبووان کرد، لەلایەن سەرپەرشتیارانی کەرنەڤاڵەکەشەوە ئامادەبووان نوسخەیەک لە قورئانی پیرۆزیان بە دیاری پێدرا. گەیلان سابیر کەناڵی پەیام، هەولێر.